پەیمانگای سلێمانی خەونی بەدەستهێنانی نمرەی بەرز بەدی بێ. یاڵا دەرسی ڕابردوو وابزم لە ئوسوبی ئینشایە بوون بوو بەڵێ سێکە بەڕێزان ئێمە دەرسی ڕابردوو باسی ئوسلوبی ئینشاییمان کرد وتمان ئوسلوبەکانمان کرد بە چەند دوو بەشەوە وا نەبوو الإنشائي الأسلوب الإنشائي ئینشایی مان کرد بە دوو بەشەوە الطلبی بەڵێ لەگەڵ غیر الطلبی غیر الطلبی وابزانم ئینشایی طلبیمان باس کردوا بوو ئوسلوبی ئینشایی وتمان یەکەم جار کاتێک باسی ئوسلوبی ئەکات ئەڵێ ئەم دێڕە یان ئەم جملەیە ئوسلوبەکەی چییە؟ یەکەم جار بەدوای ئینشایی ئاگەڕێین. ئینشایی وتمان کۆمەڵێ خاڵ هەبوو کە بەوانە ئیناسن. یەکەمان بریتی بوو لە چی؟ الامر. واتە هەر جملەیەک هەر نەسێک ئەمری تیا بوو ڕێک ئوسلوبەکەی چیە؟ ئینشاییە. باسی ئەمریشمان کردووە، ئەمر فعلی ئەمر، فعل مضارع مقترن بلام الامر، هەروەها وشەی مهلا ئەمانەی تێدا بوو. وتمان کە ئەمری تێدا بوو کەواتە ئوسلوبەکەمان بریتیە لە ئینشایی. دووەم بریتی بوو لە چی؟ النهی. کە نەهیشمان باس کرد کە وتمان بریتە لە فعلێکی مضارع کە لای ناهیە لە پێشی هاتووە کۆتایەکەی سکونە حذف حرف علەیە حذفی نونە باسمان کرد نەهی چۆن بناسینەوە وتمان ئەمە نەهی بوو تەواو ئەگەر نەهی نەبوو کەواتە بێتە نەفی باسی ئەوشمان کردووە سێم خاڵ بریتی بوو لە الاستفهام کۆمەڵی ئەدەواتی ئیستفهامێک کە بەکار هاتووە ئەگەر ئەمانی تێدا بوو ئەڵێن ئوسلوبەکە ئینشائیە لەوانە هەل هەمزە ئەینە کەیفە مەتا لماذا، لما، علی ما، الی ما، فی ما، ئەمانە هەموو چییە؟ هەموو بریتین لە ئیستفهام کە لە نەسێکا تۆ نەسێکت بینی یەکێک لە ئوسلوبی ئیستفهامی تێدا بوو کەواتە بریتیە لە ئینشایی جۆری ئینشاکەشمان ئینشایی طلبیە. چوارەم بریتی بوو لە النداء. نداء واتە بانگکردن لەوانە یا ئەیا یا ئەیها ئەیها ئەیەتها ئەمانە چی بوون؟ بریتی بوون لە نیدا ئەگەر نیدایشی تێدا بێ ئسلوبێکی ئینشاییە وتمان دایمەن لە دوای نیدا ئیشەوە یەکێ لەمانە دێت چونکە گەر نەسێک کە ببینی بە زۆری وایە کە تۆ بانگ لە کەسی ئەەکەی یان بانگ لە شتێکەکەی یانەوە تا ئەمرێکی پێەکەی یان نەهەیەکی پێک یان پرسیارێکی لەکەی خاڵی دواتر پێنجەم کە بریتی بوو لە چی؟ التمنی. تەمەنی بریتی بوو لە لەیتە کە لەیتە بەکار هاتووتمان تەمەنی بۆ شتێکی مەحاڵە کە نایەتە دی کە لە نمونەکان ليت الشباب یا ليتني كنت تراب یا ليتني لم أتخذ فلانا خليلا ئەمانە هەموو هاتووە کەواتە هەموو لەیتەی تێدایە ئەڵین ئوسلوبەکەمان بریتیە لە ئینشای ئەمە ئینشای طلبی بوو ئینشای غیر طلبی دوو حاڵەتمان هەبوو یەکەمیان بریتیە لە الترجی گیان ئەخەمە شەش حوتە ناوێتە لێرە کردمە دوو بەشەوە شەشەم حوتەم بڵێ شەشەمەکاتە تەڕاجی تەڕاجی چیمانێ لە عەلەمان هەیە یان عەسا چەندە جار بەکار هاتووە ئەمە ئەکرێ سیکە ئەمیش لە کوردیە نازم هەر بریا و خۆزگا بەکار هاتووە تقریبا ئەوەیە بەڵام جیاوازەکە چیە تەمەنی بۆ شتێکی مەحاڵە نایەتە دی بەس تەرەجی ئەکرێ بێتە دی لعل الامتحان سهل بریانی بە هیوای ئەوەی کە امتحان ئاسان بێ لعلكم تعقلون خوای گەورە فرن بە هیوای عاقل بن لعلكم تذكرون لە بە هیوای ئەوەی کە چی بکەن بیر بکەنەوە ها ئەمانە هەموو هاتە کەواتە لەعلەمان هەیە جملەیەک لەعلی تێدا بوو کەواتە ئەڵێن ئوسلوبەکەمان ئینشایەکی غیر طلبیە جملەیەکی ئینشائیە و خاڵی دووەمیان بریتیە لە چی؟ التعجب. التعجب. تعجب ئەمە بابەتێکە لە وحدەی چوارە خوێنرێ بۆ ئێمە زۆر لێر تەرکیز ناخەینە سەری لە بەرەی خۆمان بابەتێکی قەواعیدیە و لە وحدەی چوارە باسی ئەکەین کە دوو صیغەمانە صیغەی ما ئەفعلە و ئەفعل بهیمانە کاتێک تۆ ئەڵێی ما اجمل السماء ئاسمان چەند جوانە تۆ تەعجب دەدەبڕی خەبەرمان پێ نادەی یان اکثر بالمطر بۆ نمونە یان اقلل بالمطر چەند باران کەم باریوە ها اقلل لێرە چییە لە ئوسلوبێکی تەعجب بۆ وەکو بابەت لێرە زۆر تەرکیز ناخەینە سەری هێڵنەوە بۆ شوێنی خۆی تەمەشتی کەش هەیە بۆ نە مەدح و ذەممان هەیە قەسەممانە سوێن خواردن. سوێن خواردن هەر لە زمنی ئێواتە بۆیە هەندێک مامۆستاکان لە هەندێک مەلزەمەکانە باس کرا بەڵام تقریبا ئەوەندە بەس کافیە بۆ ئێمە بە تایبەتی ئەگەر کە دەرسی ڕابردوو باسمان کردمان دائیمەن ئاگاتان لێ بێ ئەم چوار خاڵە زۆر زۆر گرنگە بە تایبەتی یەکەم و دووەمیش چونکە ئەمر و نەهی زۆر زۆر گرنگە چونکە زۆربەی ئەو پرسیارانەی کە لە وزاری هاتوو لە ئوسلوبی ئینشائیە لە هەل ئەمر و نەهیەکەی تێدا بووە. اینجا دێنە سەر دلالەی ئوسلوبی ئینشائی. دلالتها چیە؟ شدة الانفعال. شدة الانفعال یان الانفعال والتأثير. واتە چییە؟ یعنی زیاتر ئوسلوبی ئینشائی بۆ دەربڕینی عاتیفە و کارلێکردن و هەست ئەوە شدة الانفعال هەستی خۆ دەرەبڕی بۆ زیاتر بەکار هاتووە. ئەمە بریتی بوو لە دەلالی ئوسلوبی ئینشائی. ئەمە ئوسلوبی ئینشائی ئەوەندەمانە بوو ئینشائی طلبی و غیر طلبی جۆرەکانی بزانە لە امتحانە هاتۆتەوە. بۆ نمونە ئەڵێ ما يدل على الاسلوب الانشائي، ئەوەی کە بەڵگە لەسەر ئوسلوبی ئینشائی چی تایە؟ ئەمری تیا هەیە، نەهی تیا هەیە، استفهامی تیا ئاوها یان نیدائی تێدایە، ئەوە بزانە و دلالەکەی بزانە کە چییە، و هەروە ئینشائی طلبی و غیر طلبیش بزانە. ئەم بریتی بوو لە ئوسلوبی ئینشائی. تێگەشتن؟ دەچینە سەر بەشی دووەم کە بریتیە لە چی؟ الاسلوب الخبری. الاسلوب الخبری. اسلوبی خبری دەکەین بە دوو بەشەوە. الجملة الاسمية، الجملة الاسمية لەگەڵ الجملة الفعلية. الجملة الفعلية یاخود پێشەوەترێ خەبەریە فعلیە. خەبەریە فعلیە یان ئەمەی دیکەشان پێوترێ چی؟ خەبەریە ئیسمیە. ئەم دوو ناوەشی هەیە. باشە خەبەریە فعلیان خەبەری ئیسمە. سەیکەن تۆ جملەیەکت پێ ئەدرێت، نەسێکت پێ ئەدرێت، بۆنە دێڕە شعرێکت پێ ئەدرێ، ئەڵێ ئەم دێڕە شعرە ئوسلوبەکەی چییە؟ یەکەم جار چی ئەکەن؟ ئەی خوێندنەوە. ئەی دوای دێ خوێندنەوەکە؟ نە کوردی نا، مەکە بە کوردی. دوای ئەوەی کە خوێنتەوە باشە با ئەو خوێندەکەمان کردە یەکەم دانا تازە ڕۆیشت کە خوێنتەوە دەی بەدوای ئینشایە بگەڕێ یەکەم جار جملەیەک چکە لە ئینشایە بە پێویست بەوە نییە بڵێ ئەمە وڵاهی ئەوەیە بڵێن سەرتاکەی ناسی سەرتا ناکەی دەی بزانە ئەمری تایە نەهی تایە نیدا ئیسفهام تەمەنیا ئەم جەماعەتە ئەگەر تایە بوو ئەو پێویست بەوە نییە حەزەکەی بیخە سەرەتاوە لە ناوەڕاستەوە لە کۆتاییەوە بێوانتە جملەکەمان هەر کابێک لەمانەی تێدا بوو ئەڵێین ئینشائیە ئەگەر تایە نەبوو خەبەریە. خەبەری دوو بەشت هەیە خەبەری یان جملەکەت ئیسمی یان جملەکەت فعلی ئەم دوانەت هەیە ئەو کاتە سەیری یەکەم وشاکەن تێگە لەم چۆنە یعنی دوای ئەوە کە تۆ سەیری کرد ئەم دێڕە شعری کە لە بەردەستدایە ئینشائی نییە کەواتە خەبەریە ئەوە خەبەری کێشەمان نییە بەس جار وەل امتحانەکە پێت دەڵێ چی خەبەرێکی ئیسمیە خەبەرێکی فعلیە یان پێت دەڵێ جملەکە جملەیەکی ئیسمیە یان جملەیەکی فعلی ئاوا پێت دەڵێ ئەو کاتە دێنەوە بۆ یەکەم وشە بۆ دیاریکردنی جملەی ئیسمی و جملەی فعلی باشە ئەمە کەواتە دێنە جملەی ئیسمی جملەی ئیسمی چۆن بناسینەوە تاوان جملەی ئیسمی کە ئەڵێی جملەی ئیسمی یعنی چی یعنی مبتدأ و خبر بابەتی مبتدا و خبر چکە جملەی ئیسمی یعنی مبتدا و خبر یەکەم شت کە کە پێ ناسیتەوە العلم علم یعنی چی ناوی یعنی علم یعنی ئاڵا وانە بۆیە علم بە مانای چیا و شاخش هاتووە یعنی ناوی کەسێکی دیاریکراو ئێستا بۆ نمە لێرە بەس من ئەم ناوم هەیە بۆ نە بەڕێزێکتان ناوێکی دیکەتان هەیە کە من ناوی یەکێ لە ئێوەم هێنا بەس ئەو کەسە جوابیاتەوە کەواتە ناوێکی دیاریکراو بۆ کەسە یان کە تۆ بۆ نمونە پێی وتون بڕۆن بۆ پەیمانگای سلێمانی ئەمە عەلەمە ئێسا چونکە لێرە کۆمەڵی پەیمانگای دیکەش هەیە وایە بەس کە تۆڵی پەیمانگای سلێمانی یەکسەر دێ بۆ ئێرە ناچێ بۆ فلان بۆ شوێنێکی دیکە بەڵام ناوی پەیمانگایەکی دیکە بێنێ ئەچێ بۆ ئەو شوێنە یان شارەکە تۆڵی شاری سلێمانی کە ئەڵی بە کەسێک ئەڵی بڕۆ بۆ شاری سلێمانی ئەگەر خۆی بک بە هەولێرە ئەڵێن کاک ئێمە وتمان سلێمانی هەولێر سلێمانی نییە هیچ مەڵێ باشە کەواتە سێکە بۆ نە شوێنەکە دیاری کراوە یان تۆڵی بڕۆ بۆ فلانە گەڕەک وانە یان بۆ فلانە مۆڵ ینی شوێنە ناوی شوێنەکەی پێ بڵێوان هەموو عالەمە ئێسا کەواتە بە ناوێک دیاری دەست پێ بە ناوێکی دیاری کراو ناوی شوێنێک ناوی کەسێک دەست پێ بکە ئەڵێن چی سەیکەن ئەم جملەیە الله ربی اعبده ئەم جملە لە بەدەستی ئێمەدا ئێسا الله ربی اعبده. پێمان ئەوترێ ئەم جوملەیە چی جۆرە جوملەیەکە یان ئوسلوبەکە ئوسلوبێکی چییە؟ تۆ یەکەم جا بەدوای چی ئەگەڕێی؟ بەدوای ئینشایی ئەگەڕێ وایە؟ ئینشایی تایە؟ فعل أمر نهي نداء استفهام تەمەنی تەرجیحی چی تیان وایە؟ کەواتە ئوسلوبەکەمان خەبەریە من خەبەرم بەوە داوە ئەڵێم ئەڵڵا خوای منۆی پەرستم وا ئەڵێم. هەمزەی چییە؟ نا نا کام هەمزە ئەوە ئەوە عەبەدە یەعبودووە فعلەکەی خۆیەتی یان ئەمە دیکە جملەیەکی دیکە کوردستان وەتەنی کوردستان نیشتیمانی منە لێرە تێکە ئوسوبی ئینشایی خەبەریشە دایما ئەتوانی بڵێ وایە ئەتوانی بڵێ وا نییە تانی مانای ئەتوانی ڕا بڵێ ڕاستە ئەتوانی بڵێ هەڵێ ئێستا من ئەڵێم کوردستان وەتەنی کوردستان نیشتیمانی منە ئەتوانی بڵێ وایە ئەتوانی بڵێ وانەگە بڵێ وانەی کوێ کوێ وانی هەر ئێرەمانە کەواتە لێرە چیمان هەیە ئەمە هەردووکیان سێکەن بەڵام بەها یەک تەرکیز کە سێرێرە ئەوە ئیسمە وایە؟ تەبەن ئەوە اللە اعرف المعاریفە. کوردستان ناوی وڵاتێکە هەمومانی ناسین. بەڵام خۆ لێرە فعلیشمان هەیە. فعلە عبود فعلە. بەس تۆ لەم حاڵەتەیە چکە زۆر جار خوێندکارەمە تێکەڵەکە ئەی مامۆسا تۆ نەتو فعلی تیابی یان جارە تۆ ینی ئەبێ ئەو کاتە جیای کەیتەوە یەعنی من هەندێک خاڵ پێ ئەڵێم ئەم خەلب ئەڵێم بەم خاڵانە بیناسەرەوە وتومە سەرەتا وانێ نەموتۆ کۆتایی یان وتومە بۆ نمونە کە دێمە سەر جملەی فعلی پێ دەڵێم لە سەرەتا فعلەکەی سەرەتا بە فعل دەستی پێ کردبێ ئەوە لێ مامۆستا نیە فعلێک لە ناوەڕاستەوە ئێ با من وتومە سەرەتاکەی وایە ئێستا وتومانە یەکەم سەرەتاکەی چییە؟ ناو دەستی پێ کردووە کەواتە من جملەیەکی ئیسمیە چونکە جارێ ئینشائی نەبووە خەبەریە کە خەبەریش بێ ئەو کاتە خەبەریەکی ئیسمیە یان ئەڵێ الجملة الاسمیە باشە ئەمە خاڵ یەکەم ناوێک ئەخە نا نەک پەرەگرافە تو بینیتی کۆمەڵە جملە تێگرن نا نا بڵێ جملەکە بڵێ بە ئیسم دەست پێکرد ئیسمی ئەگەر ئینشایی تیان نەبێ ئاگدار بن یان ئەگەر شەرتیشی تیان نەبێ ئەبێ چونکە ئینشایەکە هەبێت تەواو یەکسەر بۆ خۆی بە بەڵێ دووەم چیمان هەیە دووەم ناسینەوەی ئیسم معرف بئل معرف بئل واتە ناوێک بە ئەلیف لام طبعا ئەلیف لام نیشانەی ناوە هەموو کاتێک وانە ئەڵێن چی ئەڵێن العلم یان با بڵێن الظلم ظلمات. ئێستا ئەم جملەش بە هەمان شێوە دێم سەیرەکەم بە چییە؟ بە ئەلیفلام دەستی پێ کردووە وایە؟ کەواتە ئیسم ئەو ئەلیفلامی لەسەرە کەواتە و جملەی ئیسمێ چکە ئیس ئەلیفلام هەمیشە نیشانەی ئیسمە قەت فعل ئەلیفلام وەرناگرێ لە زمانی عەرەبیە حرفیش وەری ناگرێ هەر وشەیەکتان بینی ئەلیفلامی لەسەر بوو کەواتە ئەوە چییە؟ بریتە لە ئیسم کەواتە و جملە جملەیەکی ئیسمیە چونکە هیچ شتێکی ئینشایی تێدا نییە. خاڵی سێیەم چیمانەی الضمائر بەڵێ ضەمیرەکان چەند دانەمان هەیە؟ چەند دانەیە؟ باش ژمارە نەکێ بۆ مەژمێرێت پێم بڵێ ئاوا نادەی بڵێ نایزانی کێ پێمان دەڵێ بابل ئێ خوا مش حسابی بنەکە دەوسێ دەیاڵە بڵێ ئێ ئێوە ئەنتم دووبارە بوو دووبارە نەبووە ئێ باشە ئەنتمیش ئێ باشە ئێ ئێ وتوێت ئێ نەوتوە نحن ما وتوە دەی ئەو حەو دەرچوو ئێ ئێ تو ئەو تو جات بێ چی چی ئێ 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 هم دوانزانەکە وایە بەسێکن تەرتیبەکەی بۆ تینە تەرتیب ئەوە مەیخوێنن دایما لە خۆتەوە دەست پێ بکە من تا خۆم مەسابن باس خۆم بکەم ئەنا ئەمە خۆم متەکەلیم ئەم قسە کرد وانە متەکەلیم اینجا مادام ئێوەش لەگەڵ منان باسی ئێوەش ئەکەم قەی ناکە ئەڵێم ئەنە نەحن ها دایما من ئێمە اینجا دواتر ئەوەی کە ئێوە لە بەدەست منان ئێسا وایە ڕێک ئەنتە ئەنتی ئەنتوما ئیتر دوام بێکەم بێ ئەنتم. بۆنە کۆمەڵکچە أنتن. ئەها أنت أنت أنتما أنتم أنتن. ئەمە کە مخاطب ئەمەش پێنج نمان. اینجا دێنە سەر غائبەکان. غائب چی ئەڵێن؟ هو هي هما هم هن. یعنی ئەم دوانزە دانەیە باشە لە عەرەبی دوانزە دانە بەس کوردەکە ئەڵێن من و ئێمە تۆ ئێوە ئەو ئەوان. یعنی کاتە نازم شەشەکە چەنە زۆر کەمە. عەرەبیەکە زیادە چونکە لە عەرەبیەکە مذەکەر مؤنثمان اینجا جەمعمانە لەبەر لە کوردیە دوان هەر جەمع وایە تۆڵی ئێوە بەس عەرەبیەکە دوان مثنى بێتە أنتما. والحاصل ئەو ضمیرانە لای تۆ نووسراوە. جملەیەک بە ضمائیر دەست پێ بکە ئەو جملە جملەیەکی ئیسمیە. ئەڵێن چی؟ بەم شێوازە. أنت طالب. وما هو بالهزل. ولا أنتم عابدون ما أعبد. سێکەن ئەم دوو ئاەتەم بۆ نووسین مەبەستێکمە لێرەیە. باشە جەماعەتمان با بیبینن. یاڵا کەواتە چیمان هەیە؟ أنت. ئەها بە أنت دەست ئەڵێم أنت طالب بە کوڕێک ئەڵێم بە کچەکە ئەڵێم أنت طالبة. تۆ خوێندکاری ئەنتەی تایە. کەواتە جملەکە بەچی دەست پێ کردو؟ بە أنت. ضەمیرە ضەمیر بێ کەواتە ئیسمە. کەواتە لێرە خەبەریەکی ئیسمیە. ئەم ئاەتەمان هەیە. وما هو بالهزل. سيك ما لقل لا ما لقل لا. أو دو آيات تمانية ما لقل لا. أم دوانا طبعا خوان حرفن. ئەگەر بەدوایانە ئیسم هات جملەکە ئیسمیە ئەگەر فعل هات فعلیە. باشە ئێستا من ئەگەر سەیکە ماها ئەوە هو هاتووە. وایە؟ لێرە چی هاتووە؟ ئەنتم هاتووە. کەواتە جملەکە جملەیەکی ئیسمی لێدا. چونکە ما لەگەڵ لا ئەکرێ فعل بەدوایانە بێت ئەکرێ ئیسمیش بەدوایانە بێت. ئەوەش کەواتە جملەی ئیسمی. ئەمە خاڵی سێیەم. خاڵی چوارەم چیمانێ؟ ئیسم ئیشارە. ئیسم ئیشارەکان کێ بۆمان ئەژمێرێ؟ هذا هذه هذان هاتان هؤلاء أولئك إيه ذلك وتلك. أو أنا ما بس أم شاف يعني أنا جان گەیشت تەواو دەست خۆش بێ. گرنگ ئەوە نییە. تەواو تخۆ لە زینە وەزارەت ناو ناخی بڵێن دەنگ تەزیل ناکرێ. ئەوە مهمە. تۆ لە امتحان دەنگ تەزیل ناکرێ بەس بیناستەوە. سەیکەن ئەم شەشدانەیە زۆر گرنگە بیناستەوە. هذا هذه ذلك وتلك لەگەڵ أولئك و هؤلاء. چونکە هذانی و هاتانی تانی لەوانە کەمتر بەکار هاتووە. بەس ئەمانیان هذا هذه ذلك تلك لەگەڵ هؤلاء أولئك. ئەمانە جملەیەک بەمانە دەستی پێکرد بێت. ئەڵێن چی؟ بۆ نمونە هذه سيارة. یان ئاەتەکەی دیکە ما هذا بشرا إن هذا إلا ملك كريم. دايما بنسج سيك ليرة آياتك ما هذا بشرا. ليرة بشي دس فيك دوا بهذه. يعني ذلك الكتاب لا ريب فيه. ذلك الكتاب خوي قرأ فرمي. أم كتابة طبعا ذلك بدوريشة يعني برسل يعني قرآن برزة. أم كتابة كيج قمانة كتابانية. هذه سيارة. أما سيارة. طيارة نية. من أما جيبك وانيا يلا شيء ألم هذا قلم خبرتان بيل أما قلم بينوسا. ها أويا. نبوني زيكا. خاي قرأ باسي چيكا ما هذا بشر وانيا باس كيكا ما كي بشر نية إن هذا إلا ملك كريم. بلكو شيء فريشتيكي بريزة باسي كيكا قصية إذا ئەڵێ ئا ئەمە وتیان ئا ئەمە مرۆڤ نییە بەڵکو ئا ئەمە فریشتێکی زۆزە بەڕێزە. یوزارسیانی یوسف. خۆی یوسف لە قورئان لە هینە بە زمانی بە زمان سێک کاتێک ئافرەتەکان تەبەنها قسەکە دوورە دوور درێژە بۆ نە کە ئافرەتەکە حەزیلەکە لۆمەی ئەەکەن لەسەر تۆ گەنجێکت خۆشی و بەندەی خۆت خۆشی ئەش هەمان دە دوانزەی چەنە کویانەکە وەردانیش وانییە؟ سێوێکیان پێدا سێ وەرچێکیان پێدا چەخۆشیان پێدا. ئەوە خەریک خوارد میوە خواردن قساکە بەدەم میوە بە میوە خواردن. ئەوە نییە؟ کە دێتە ژوورەوە سەیکە تۆ تەسەور کە بزان ها ئەم جوانییە. تەسەور کە. کە دێتە ژوورەوە لە حەیبەت و لە جوانی یوسف ئاگایان لە دەستی خۆیان نامێنێ مەحاڵێ ڕێک ئەمە بەنجە ڕێک بە خۆی و دایکی دراوە هەردووکیان جوان بنە زۆر جوان بنە یعنی ئاوا سەیرەکات ئاگای لە خۆی نامێنێ هەچ دەستیشی و لەوانە پەنجەی لێ بێت ئاگای لە خۆی زۆر جوان بووە ئەمەڵی هەنە جوانیە ها مەستەکە ئەوە ڕێک ئەوەیە ئەوە یوسف ڕێک ئاوا شد ئاوا چاوتورکانش سێوی چی ئەوە جارە چی خوای گەورە ما هذا بشر وجان چی کورە خۆمە مەلایکە ئەمە مرۆڤ نییە این هذا الا ملك كريم کورە من فریشتەیەکی زۆر زۆر جوانە تکە کەسێ جوان بەڵی فریشتەی ئەوە حاصل ئەو بەکارت مەبەستمان قسەکە لێرە ئەمە بەسێک دوای ماچی هاتووە هذا هاتووە کەواتە ئیسم ئیشارە هاتووە کەواتە ئەمە ئیسمە کە ئیسم بوو لەبەری ئوسلوبی ئینشایی تێدا نییە کەواتە خەبەریەکی ئیسمیە. خاڵی پێنجەم اسم موصول. اسم موصولەکان نازم لای ئەوە نووسراوە ئەگەر تیانی ئیضافی بوو بکە تیانە دەسێک ئەم سیانە بە بنووسە الذي الذين لەگەڵ التي. ئەم سیانە باش چکە زیاتر زیاتریشمانێ بەڵام ئەم سیانە زۆر بەکارهاتون الذي التي لەگەڵ الذين ئەمانە بەکارهاتنە بۆ نمونە الذين عندي مجتهدون. سێکە الذين عندي مجتهدون. لێرە بەچی دەست پێ کرد؟ بە الذي الذين دەست پێ کرد جملەکەمان. ئەڵێم ئەوانەی کە لەلای منە کەسانێکن هەوڵ و کۆشش ئەدەن و وەصفی ئێواکەم بۆی بزانن. باشە. الذين عندي ها بەو شێوە ئەمە بچێکە من الذين دەستم پێ کردووە. یان الذي هم فيه مختلفون خوای گەورە فەرموویانی ئەو شتیانەی کەسانی کە گومانە لە قیامەت و جیاواز لە قیامەت لە ئایا قیامەت یان نیە والحاصل. کەواتە چیمانەیە بە الذي دەست پێ کرد یان بە الذين؟ کەواتە ئەمە ئیسم ئەڵێ ئیسم مەوصول ئێ تۆ ڵێ ئیسم مانی معقول بڵێ فعلە. خاڵی شەشەم چیمان هەیە؟ ئینەمان هەیە. ئینە ئینەکێکە لەو جملانەی کە چێتە سەر ئیسم بۆنە حرفە خۆی. ئەڵێن چی؟ إن الإنسان لفي خسر. لەوێ ئینە بە ئینە دەست پێ کردو. ئینە یەکێکە لەو حرفانەی کە چێتە سەر جملەی ئیسمی واتە چێتە سەر مبتدا و خەبەر کەواتە ئەم جملەیە جملەیەکی ئیسمیە. إن الرسول لنور يستضاء به مهند من سيف الله مسلول. كعبي كوري زويل لشاركة عليه يعني إلي أبو ماضي ليشي إن التأمل في الحياة يزيد آلام الحياة. ڕاستی بیرکردنەوە لە ژیان ئازارەکانی ژیان زیاترەکە. کەواتە ئەوەمانێ ئینە بە ئینە دەست پێ کرد بریتە لە چی؟ بریتە لە جملەیەکی ئیسمی. خاڵی حوتەم و کۆتایی لە جملەی ئیسمیە شبه جملەمان هەیە. شبه جملە شبه جملە لە چی پێک دێ؟ لە دوو بەش پێک حرفی جەڕ زائدا اسم مجرور بە یەک و پیانەوە تێ شبه جملە لەگەڵ الظرف زائدا ئەو شتێک کە بەدوایە تێ پێوتێ مضاف إليه. واتە ئەمە بە یەکەوە پیانەوە تێ شبه جملە جملەی تەواو نین نیوە جملەن. بۆ ئەگەر نمونە بۆ هەر یەکیان نووسین. في جيدها حبل من مسد. تۆ ئەم ئاەتە گەر سەیری بکەین ئەم ئاەتە لێرە هیچ ئوسلوبێکی ئینشایی تێدا نییە وایە کەواتە خەبەریە بەڵام بەچی دەست پێ کردووە؟ بە في جيدها دەست پێ کردووە. واتە شبه جملە حرفە جەڕەکان. حرفە جەڕەکان چی وشین؟ یاڵە في على إلى من عن لي لامی جەڕن بی هەنجا کاف بەکاراتەوە شیکەش زۆرمانێ بۆ نا هەندە جار معوکو حرفی جەڕ بەکاراتەوە حتا وەکو حرفی جەڕ بەکاراتەوە منذ مذ ئەمانە بەکاراتەوە بەڵام ئەوەی کە زۆر زۆر سەرەکین في إلى على من عن لام با. ئەمانە بەمانە دەست پێ کرد جملەکە جملەیەکی ئیسمیە. ئەمە جملەی ئیسمی بەوەنە خاڵە ناسنەوە. تێگەشن؟ پرسیار نییە؟ دلالەی جملەی ئیسمیمان هەیە دلالەتها. گیان بۆ ظرفەکەش بۆ نمونە ئەڵێشی معیە صدیقی. مع. مع ظرفە یان عندي طلابي لە خوێندکارەکان لای من عندي ظرفە بۆ نمونە بيني وبينك خلاف لە نێوان من تۆدا ناکۆکیەکەی بۆ نمونە ئەمانە بین و ئان دەست پێ کرد هەموومانە چیە ظرفن ظرفەکان عند بين لدى مع فوق تحت ئەمانە ظرفەکانی پێوتری ئەمانەش جملە بەمانە دەستی پێکرد جملەکەمان جملەی اسمیە بڵێن اسمیە دلالەکەی مانە دلالتها دلالة جملة اسمي چی بوو؟ يلا الثبات والاستمرار. ثبات يعني شي؟ جێگر بوون استمرارش يعني بەردەوامی یعنی شتێک تۆ سێکە جملەی ئیسمی لە زمانی عەرەبیە جملەی ئیسمی بە قووەتە لە چاو جملەی فعلیە ئەم بە قووەترە بۆ لەبرەی جملەی ئیسمی مانەی بەردەوامی و چەسپاندنی تێدایە ئێستا بۆ نمونە بۆی لەبیر نەچێتەوە دایمەن لەگەڵ لە کاتی خوێندنە هەوڵ بە شتەکان ڕەبت کە بە شتێکە بۆی لەبیر نەچێتەوە ئێوە هەرێک لێوە ناوێکتان هەیە بە منیشەوە وانە ئەها ناوەکەمان لە عالەمایە عالەمە ئیسمیە ئیسمە ئەم ناوەی کە بەم ئێستا من ناوێکم هەیە ئێوە ئەزان ناوم چییە باشە ئەم ناوەی من لێرە ئەو ناوم هەیە لە دەرەوە هەر ئەو ناوم هەیە بە ڕۆژ هەر ئەو ناوم هەیە بە شەویش ئەو ناوم هەیە تا ئەو کاتەی لە ژیانە ما بێتم هەر ئەو ناوم هەیە دوای مردنیش ئەگەر ناوم بمێت هەر ئەو ناوم هەیە ناگۆڕێت بەڵام ئێستا من بە پێوەم بەس هەموو کات یاوەم تۆزێکی تر دانیشم وایسە وەساوم ئەجوڵێم ئەها فعل گۆڕانکاری تیا دووبارە بوونەوەی تێدایە باشە بۆیە جملەی ئیسمی بە قووەتە بۆیە سەیکە تۆ لە قورآن خوای گەورە فەرمێکی الحمد لله رب العالمین بە جملەی ئیسمی دەست پێ کردووە یعنی بەردەوام هەمیشە سوپاس بۆ خوا ئەوە نییە بڵێ ئەحمەد الله عنی کەی بمەوە دووبارەکەم ها بۆیە جملەکە جملەیەکی ئیسمی بە قووەتە باشە ئەمە دەلالەی جملەی ئیسمی بوو دێنە بەشی دووەم بریتیە لە چی؟ بریتیە لە جوملەی فعلی. جوملەی فعلی بە چیە ناسینەوە؟ تەبعەن ئەبێ بە فعل دەست پێ بکات. بۆ فعلەکان چیمان هەیە؟ سەیکەن یەکەم بەڵێن فعلی ماضی ئەگەر فعلی ماضی تۆ فعلی ماضی هەر جملەیەک بە فعلی ماضی دەست پێ جملەکە جملەی فعلیە احترم الطالب معلمه. احترم الطالب معلمه. ئەڵێن خوێندکارەکە ڕێزی لە کێ گرت؟ لە مامۆساکە و فێرکارەکەی گرت. ئێ تۆ دی ئەمە ئوسوبێکی خەبەریە وایە؟ هیچ ئوسوبێکی ئینشایی تێدا نییە بەڵکو خەبەریە. ئەمە خاڵ یەکەم. کە خەبەری بوو ئێمە دوو بەشمان یان جملەکەمان ئیسمی یان فعلیە بە چی دەست پێ کردووە؟ فعل ها جەمای احترام ئەو ضمیرانەی کە بڵێن ئەو شتە کە پێشتر خوێنمان مەسادرەکان هەموو فعلەکان فعلی ماضی بوون أفعل فعل فاعل انفعل افتعل تفعل تفاعل استفعل ئەوانە فعلی ماضین تۆ لەسەر ئەو نەسا لەسەر ئەوانە بوو کەواتە فعلی ماضی ئەیسە احترم لەسەر وەزنی افتعال کەواتە فعلی ماضیە با لێرە طالبی تایە با لێرە معلم شی تایە اسمی تایە بە فعل دەستی پێ کردووە وایە ئەمە فعلە ئەی طبعا وتمان ئەمە ئیسمە کە بووە خەبەری کە بووە خەبەری کە ئینشایی نەبوو بووە خەبەری سەیر یەکەم وشاکەی ئەمە دووبارەم کردو سێبارەم کردو چواربارشم کردەوە بزانم خەبەری بوو سەیری یەکەم وشاکەن بە ئیسم دەست پێکرد ئیسمیە ئەگەر بە فعل دەست پێکرد فعلەکە جملەیەکی فعلیە ئەو کاتە ئێساڵی احترم الطالب معلمه ئەوە جملەیەکی فعلیە لەبەر ئەوەی بە فعل دەستی پێکردووە باشە بەڕێزان دواتر سەیکەن ئەگەر ئەمەمان هەیە. ئەم تاعەتان بینە تائی تانی ساکینەوە تائی تانی ساکینەی پێوترێ تائی تانیسی ساکینە هەر وشەیەک ئەوەی پێوە لکا بەوە فعلە جا بۆی جایکەنەوە ئەوە نەک بڵێن فعل ئەمرە چونکە ئێمە وتمانە سکون عەلامەی فعل ئەمرە وا بوو بەس ئەوە تائی تانیسی ساکینەیە ئەڵێن چی ذهبت سعاد إلى المدرسة. ئێ لێرە چیمان هەیە ذهبتمان هەیە ئەو ذهبتە ئەو فعلە. چونکە ئە ئەمە چی پێوە لکا ئە ئەم تا ئە ئەو عەلامەی فعلە تەنها بە فعلی ماضیشەوە لکێ تەنها بە فعلی ماضیەوە لکێ کەواتە فعل مانێ مادام فعل دەست پێ کرد و جملەکەمان جملەیەکی فعلیە طبعا خۆ بۆ تۆ زەرور نییە بزانانی فعلەکە ماضیە مضارعە بەسەوە بۆ زانەری پێت ئەڵێ مەگنا خۆیش پێویست بۆ نییە بەشێکی ترمانێ لە فعل ئەو بێنم لەوە. بەشێکی ترمانە لە فعلی ماضی فعل ماضی هەندێک ضمیرمانە بەس بە فعلی ماضیەوە لەکە تو تا تی توما توم تون ئەم جەماعەتە بە چیەوە بە فعلی ماضیەوە لکێن و ئەبیش ئەبنە فاعلەمان ئەمان ئەبنە فاعل بەس ئەو تا نابێتە فاعل یان ئەگەر تێبینی نووسی بۆ خۆت بینووسە بۆ نمونە چونکە مە هەندێک جارە پێویست بەمانە هەیە تۆ کاتە من فعل و فاعل هاتوو کاتە مفعول بهم پێویستە بە تایبەتی ئێمە لە ئیستثنای مفرغ ئەم شتانەمان پێویستە بێ هەرچەند لەوێش ئاماژەی پێکەم جارێکی دیکە بۆتان بەس ئێستا شەر بۆ خۆت بیزانە. ئەڵێن چی؟ سافرتم طلبا للعلم. ئێستا من دێم ئەم جملەیە جملەیەکی فعلیە چکە بە سافرە دەستی پێ کردووە فعلە چۆن ئەزانم فعل لەبەر ئەو تومەی پێوەلکەوە ئەوت ئەوت ئەو فاعلیشە سافرتم طلبا للعلم کەواتە جملەیەکی فعلیم هەیە. نابێتە فاعل بەس نیشانەیە بۆ ئەوەی کە فاعلەکەمان مؤنث چونکە سوعاد ناوی ئافرەتێکە. نازم ناسن یان نا نایناسن چی دانا؟ دەرێک ئەوە چوو بۆ قوتابخانە. باسی دوێنێکە کە لە قوتابخانە بووە. سەیکە من ناوی من سوعاد لەبەر ناوی ئافرەتێکە بۆ وتمە ذهبت. هەر ناوی کچەکان کامێکتان بەکار بێنین ئەبێ بڵێی ذهبت كتبت حفظت أجابت ها وەڵامی یایەوە نووسیەوە لەبەری کرد ئەم شتانە. بۆیە ئەو تا نابێتە فاعل ئەوە فاعلەکەی لێ هاتووە. خاڵێکی ترمانەیە خاڵی دووەم ئەوە فعلی ماضی بوو. فعلی مضارعمان هەیە. فعل مضارع. هەر جملەیەک بە فعلی مضارع دەستی پێکرد جملەکە جملەیەکی فعلیە. خی گەورە مهربانە فەرمە يريد الله يريد الله بكم اليسر. لێرە مادام چی بووە ها؟ بە فعل مضارع دەست پێوە فعل مضارع. کاتۆ جملەیەکی فعلیە. ئیتر جملەیەکی ترمان هەبێ لەم شێوازانە تۆ فعل مضارع بە چیە ناسنەوە؟ ئەنەیت و هەمزە نون یا و تا ئەو سیانەمانەیە. ئەو کاتە بە فعلێکی مضارع بەوە دەستی پێ کەواتە جملەکەمان جملەیەکی فعلیە. خاڵی کۆتایی سێم و کۆتایی لە جملەی فعلیە ئەم حرفانەمانێ سین سوف لن قد لقد لم لما. ئەمانە هەمیشە بەدوایانە فعل دێن. یعنی ئەمانە خۆیان حرفن. سین سوف لن قد لقد لم لما. ئەمانە خۆیان حرفن. بەدوایانە چی دێ؟ بەدوایانە فعل دێت. قد أفلح المؤمنون. لم يلد ولم يولد. سيصلى نارا ذات لهب. ئیتر تا کۆتا ئاەتەکانی کەش زۆرمانە بۆ هەمویان. سێکن کەواتە من لێرە ها قەد هاتوایە ئەمە قەد بریتە لە حرف ئەوە حرفە ئێسا ئەو لەمە حرفە ئەو سینە حرفە بەڵام لە دوای حرفەکە چی هاتوو فعل هاتوو ئەفلەحە فعلە ئەوە فعلە یەسلا فعلێکی مضارعە یەلید فعلێکی مضارعە کەواتە لە دوای ئەو حرفانە هەمیشە فعل دێن کە ئەو جملەیەک بەم حرفانە دەستی پێکرد و ئوسلوبی ئینشایی تێدا نەبوو ئەڵێن خەبەرێک کام جۆر خەبەریە؟ خەبەریەکی فعلیە واتە جملەیەکی فعلیە. ئەمەش بریتی بوو لە ناسینەوەی جملەی فعلی. تەواو تێگەشتن؟ یەک بۆ سەپە لەمەک باش شتێک کەما بنووسم جا ئەوەی بکە باشە. دێنە سەر دەلالەی جملەی فعلی. ئەلێ نووسین دلالتها الحدث الطارئ. حدث يعني شيء ڕووداو طارئ يعني بەپەلە و ناکۆ یعنی بۆنە من ئەوێسا نانووسم سەیرم کرد سەر ناکەم. قسە ئەکەم بێدەنگم ها فعلەوەی دووبارە بوونی تێدا. ئەمە بریتی بوو لە ئوسلوبی خەبەری و ئوسلوبی ئینشائی. ئەوەندەمان هەبوو کە بەڕێزتان بیزانن. بەی کێ پرسیاری یان شتێ تێنەگەشتووە؟ چوارەم بریتی بوو ئەوە چوارەمە؟ کامە چوارەم بوو؟ دەی ئەوەیە ئەوەی دۆ کردمە دوم لێ من پاش پێشم کردووە لەینەکانە بڵێن ڕسمی بگرن دێڵە اینجا دوای من دێمەوە بلای ئێوە بەس ئەگە کەس پرسیاری نەبێت پرسیار هەیە یعنی تەواو تێگەیشتون زۆر باشە ئەنجا من پرسیارەکەم تەوان ئیشەکەم جا ئیش ئیش لای ئێوەیە دێڵە تاء تأنيث ساكنة إيه تاء مؤنثة. نابێتە فاعل. تو تا تی تو ما تم بەڵێ هەرۆ نەبوو بڕۆ بۆ پرسیاری بۆ ئوسلوبی ئینشایی لاپەڕە چەنە بچۆ بۆ لاپەڕە دە لاپەڕە دە یاڵە نا نە دە لاپەڕە نۆ ئەوە پرسینەکانە بەس لاپەڕە دە چیمانەیە پرسیاری وزاری. لەگەڵ ئەو کاکە سێ پرسیار وزارەکان کرد ئێوە چەند دوانتان پێی وابزانم یەک دایانە خەنە پێشەوە بۆ ئەم کاکانە کام ئێ خۆتان بێنن نە لەوێ نییە چۆن نیە هەبوو هەفتە ڕابردوو دانێکم برد وەڵا بردم بۆ نەفەرێ بردم یاڵە هەمووتان لە بەدەستان ئێستا پرسیار پرسیار یەکەم ئەڵێ من دێمە دە کێشە نییە نا نا من ئاوا قینەکە ئەڵێ الجمل الإنشائية تتضمن أساليب الطلب منها. هەموو وانە ئەڵێ ئوسلوبیش تتضمن یعنی چی؟ لە خۆی دەگرێت. تتضمن یعنی لە خۆی دەگرێت. ئەگەر وشەکان ئەتۆمانەکەی بنووسی بنووسە. تتضمن یعنی لە خۆی دەگرێت. ئەڵێ ئوسلوب ئینشایی کام لەم جملانە کامانە لە خۆی ئەگرێت؟ چی داوە پێمان؟ ئەمری تایە، نیدائی تایە، ئیستفهامی تایە و كل ما ورد صحيح واتە هەمووی ڕاستە. بەڵێ. ئەڵێ البيت الخامس على المستوى الأسلوبي. طبعا تۆ دێڕێ شعر قەسیدەیەک لە بەدەستە جارە دە دێڕە. بيت الخامس من بۆم هێنای بەس ئەو کاتە خۆت بيت الخامس بدۆزیتەوە. دێڕی پێنجەم کامەیە؟ بۆیە ئەو شتانە بزانن. ئێ ئیسا لە بيت الخامس ئوسلوبەکەی چییە؟ تابا نووسراوە ئینشا پێویست بۆ کێشەم نییە. ئەدەی بێ زەحمەت پێم بڵێ بەچی ناسیتەوە. ئەخوا من نیشم من لە تۆش من لە تۆ زیرەکترم ها ئاگادار بن. ئێوە زیرەکن بەس من زیرەکترم. پێم بڵێن تەبعەن لەوە لەبەر بابەت ئوسلوبی ئینشایی نووسراوە ئەکسەر ئەوە هەڵەبژێری. بەس پێم بڵێ بە کامە زانیت ئوسلوبەکەت ئینشائیە؟ کام هەمزە؟ هۆ چیەوە؟ فعلی ئەمر کامەیە؟ دەی پێم بڵێ. حاسب وایە؟ ئاسەی وەکسی بکەن کۆتایەکەی سکونە وایە؟ حاسب کۆتایەکەی سکونە کەواتە و دوانە چین؟ فعلی ئەمرن کە فعلی ئەمری تێدا بە کەواتە ئوسلوبەکەمان ئینشایە کام ئینشایی؟ ئینشایەکی تەڵەبیە وایە؟ ئەگەر تەمەن دائما سێکە من پرسیار وزارەکە لەگەڵا شیکارەکەم بەڵام پرسیاری کەش بۆ ئەم دروستەکەم ئەگەر وتمان دەلالە و ئەو ئوسلوبە چییە دلالەکەی ئەو بەیتە بانت باش. شدة الانفعال تۆڵی ئینشائیە کەواتە شدة الانفعالە ئەوە هەڵبژێری يلا. پرسیاری دواتر ئەڵێ ما يدل على الأسلوب الإنشائي ورود. ورود. ورود يعني چی؟ وانە پرسیار نییە؟ خۆ من هەڵم نەکردووە. دێرە شعری پێداوی يا فؤادي لا تسل أين الهوى كان صرحا من خيال فهوى. يلا. عليش ما يدل على الأسلوب الإنشائي في هذا البيت ورود. ورود يعني شيء ها؟ لا ورد يعني شيء ورد وارد. يعني هاتووە. وارد يعني هاتووە. ورود يعني هاتووە. ئێستا تۆ دێرە شعر لە بەدەستایە باشە؟ ئەڵێ کام لەمانە بەڵگەی لەسەرەوە ئینشایە تەمەن لە خوارەوە چەند هەڵبژاردنێکی پێداوی. تۆ ئەبێ لێرەدا زیرەکی خۆت بسەر زیرەکی خۆت. هەمووتان زیرەکن ماشەڵڵا. یاڵا چی ئەەکەین؟ نیداکەیە. نیوەڕۆت باش. کێ؟ نەهی. نەهی جگە لە نەهی شترمان هەیە؟ چی بوو؟ ئێ تو بخوێنەوە بەڵام وەرەگری. ئێ من خوێنمەوە تۆ مەخوێنەرەوە. یاڵە بۆم باسکە. ئێ وایە وەک ئەمر. ئێستا تۆڵی کامیانە؟ تۆڵی ئەمر. کەلم پەلەمەکە یەک دەقە. تۆ ئەمرەکە کامەیە؟ ئەینە چی؟ ئەینە چی؟ ئەینە ئەینە چییە؟ پرسیار. ئێ پرسیار لە عەرەبی پێوترێ چی؟ استفهام. تەڵەبی تایە سێکە وتمان دایمە تۆڵی ئینشایی چی؟ ئەی تۆم پرسیار لە تۆ کەمەڵی وەڵامەکە چێ داوا لەکەمایە خۆ پرسیار پرسیار داواکردنی تێدا بەڵام مەرج نییە بە ئەمر بێت. بەڵام سێکە بۆ خۆتان بزان یا فوادی چییە؟ نیدا وایە؟ لا تسل نەهیە ئەینەش ئیسفهامە. ئەگەر سەیری خوارەوە بکەیت لەو سیانە کامی هەیە؟ نەهیەکەی تایە چونکە نە نیدائی تایە نە ئیسفهامەکەشی تێدایە. ئەگەر ئیسفهامەکەی تیا بووە ئەودا کل ما ورد صحیحمان هەڵبژارد ئەوە ئەو شەی ئەوەش تیا بوو چونکە ئەو کاتە دویان کلاهما صحیحان یان بڵێ ئەیوبی ڕاست ئەو کاتە بەو شێوازە بوو بەسیانی تێدایە سە. نا نا وا نێ بەخوا جار لێی دێ لێت ئەدبات. ئێ خۆ جار وا بوو خۆم کاتی وا نییە. دە من هێنامە تۆ لێی دە باشە؟ من کە هێنامە لێی دە حەقت نەوێ. تۆ تۆ من نا نا شەر نییە جارە سەرشوای تیاگەدار بە جارە هەیە کل ما ورد صحیح غیر ڕاستە هیچی ڕاست نییە جارەوانشمان خۆی ناڵێ زۆر جا وایە بەسەیکە لە هەندێک شتا بزەبت ئەزانین لە چۆنە وایە سەیکەن فکری نەس فکری نەس ئەڵێ فکری ئەم نەسە چی جار وایە سەیکی سیە دانی پێداوی دووەم چوارەم شوتی هەمووی ڕاستە کەواتە هەمووی ڕاستە ئەوە زۆر جار ئەو کاتە بەس مەرج نییە بۆ من پرسیارێک لەو شێوازە ڕاست بێت. پرسیاری دواتر. عليه أسلوب إنشاء مستخدم بكثرة في قصيدة أبي فراس الحمداني السبب هو شدة انفعال. أو يكرب البشار أو تمام وحدي في أنجا أو بسارين أو تو. برو. مر بكيو روي. وتم برو وتم مقر نمو بقرر وتم برو. لا لا بس. أو تعالى شيء عليه قدم المعروف ولا تنتظر أو تنتظر تنتظرني النكتة نقصانة تنتظر. تنتظر عليه أجرا. ئێستا ئەڵێ چی؟ ئەڵێم ئوسلوبەکەی چییە؟ بۆچی ئینشاییە؟ دەی نا دەی پێم بڵێ بە کام وشە زانیتان ئینشاییە؟ ولا تنتظر چییە؟ نەهیە. چیتر؟ ئەی چیتر؟ قدیم چییە؟ قدیم ئەو فعل ئەمرە. فعل ئەمر نەهیە وتم ئەمر نەهیەکە گرنگە. دواتر لێ چی؟ كن عزيز النفس فلا تسرق جهود غيرك. هەر ئوسلوبەکەمان ئینشایە وایە بەس کام ئینشای داوە؟ طالبیە. بەوەی چی و چیەوە؟ کۆن بریتە لە چی؟ فعلی ئەمر. ئەوەی دیکەیان فلا تسرق بریتە لە نەهی. ئەوانە ئوسلوبی ئینشایە و بۆ شوازەی ناستەوە. پرسیاری دواتر نا نا بەس ئەڵێ إحدى الجمل آتیە خەبەری وایە؟ ئەڵێ یەکێ لەم جملانە خەبەرێ کەواتە سیانی ئەبێ چی بێ؟ ئینشایی بدە بەڕێزان بفەرمونون. دوێستانەوە؟ ئێ باش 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 ئێ تۆڵی دی. ئێستا وڵامێکم دەست کەوتەوە برادەرە ئەڵێ دیناو چی بوو؟ ڕامین؟ ڕامین ئێ ڕامین لە دوای تێڕامانێکی زۆر ڕامین وانە تێڕامان بیرکردنەوە ڕامی ڕامی یان تێگرتن علمەکە تێگرت فەرقی نییە ڕامی اسم فاعلەکەیت ڕەما ڕامی بەس ئەوە لە بڵێ ڕامی ئێ کەواتە ئەو زانەرێک ئەو پێگەشت و چۆن بڵێ ئەسپی خۆی تیاتاودا ئەڵێ لای من دی ڕاستە چی ئاژاوەیەکە ناو ڕامی تو غەیری دی تۆ دایمە ڕای پێشەوانت هەیە هەر دی ئەم جاریان باش من ئەگەر سەیکە ئەزانی گومان مەکە لە چیا ئێ تۆڵیشی دیناڵی دی ڕاستە ئێ تەواو کێشەمانە بەس نەک بڵێ پێشوانێکی تۆ سەیکەن ئێمە شتێکمان هەیە تەمام من گومان مەکرد ئەزانین لەبین کامە کامە بمێنەوە لەبین دی و بی دی و بی بۆ لەبەری ئەی ئەیوهای تایە وایە ئەوە نیداوێک ساڵی ئینشاییە سیش لا تەقبلووە. وانە نەهیە بەس لە بین ئەو دوانە مایتە بەڵام ئەوەی بی ئەڵێ استخدم و فعل ئەمرە کە فعل ئەمر بێکەواتە ئوسلوبەکەمان بریتە لە ئینشایی باشە پرسیاری دواتر ئەڵێ چی؟ أنت تهاجر بحثا عن ذاتك وایە؟ خەبەریە خەبەرێکی چییە؟ خەبەری بەس خەبەرێکی چییە؟ اسمیە فعلیە اسمیە چکە بەچی دەست پێ کردووە؟ بە ئەنتە بەس خەبەری تایە بەڵام اسمی تیا نییە وایە؟ دائما خەبەری فعلی یان خەبەری اسمی بە یەکەوە هەبوو خەبەرەکە هەڵبژێرە چونکە هەموو سەیکەن هەموو اسمیەک خەبەری هەموو فعلێکیش خەبەریە بەڵام هەموو خەبەرێک چی نییە؟ اسمی و فعلی نییە. بەڵام الحاصل ئەو توێتی چییە؟ خەبەریە. بەڵام ئەگەر بیوتە خەبەری اسمیە خەبەری فعلیە ماون خەبەری چییە؟ اسمیە چونکە بە ئەنتە دەستی پێ کردووە. هەڵدەرە با سەران تەواوکەین. لاپەڕە سیانزەیە؟ یاڵا ئەڵێ چی؟ ما غزي قوم قط في عقر دارهم إلا ذلوا. شتێکی وایە وەزم جوونەکە. ئەڵێ چی؟ ئەڵێ ئوسلوبەکەی چییە؟ چ جۆرە خەبەرێک؟ ئەگەر من و پرسیارە زیاد کەم دایمە. خەبەریەکی فعلە غزیە ئیس فعلە. ما غزیە غزیە فعلە کەواتە خەبەریەکی فعلیە. غەزاکردنی هێرشبردن. بڕۆ دیب آخر پرسیارە وزانم. ئەڵێ ئەجد دلالة على حدث طارئ. حدث طارئ يعني چی؟ يعني جملەکەمان ئەبێ چی بێ؟ خەبەریەکی فعل يعني فعلی بێ. جملەکە بێ فعلی بێ. حدث طارئ يعني فعلی بێ. ئێ کامیان فعلیە؟ دی جگە لە دی یەکەم محمد رسول الله وایە بە اسم دەست پێ کرد ئەوەی دیکە العذر مقبول ألف لام اسمية العلم نافع ألف لام بەڵام أهبت فعلية. کەواتە جملەیەکی فعلی. ئەمە بریتی بوو لە جملەی فعل و ئوسلوبی ئینشایی. گیان؟ پرسیارەکە وتێتیشی ئەڵێ ئەجید ئەجید یعنی چی؟ وەجد یعنی ئەی بینمەوە ئەی دۆزمەوە. أجد ما يدل على حدث طارئ. وایە؟ ئەڵێ ئەوەی کە حدث طارئە. ئێ حدث طارئ یعنی چی؟ یعنی بێ جملەکەمان فعلی بێ. وایە؟ کە جملەی فعلی بێ یعنی بە فعل دەستی پێ بکات. ئێو کاتە دێنەوە تەنها وەڵامی دی ڕاستە. ئەمە ئەمڕۆ کۆتایی پێ دەرسی داهاتوو چینە سەر. نمرەکەم خۆشەوێ شانازی پێواکەم. منیش نمرەکەم خۆشەوێ چونکە خەونی چەند ساڵەی منە. هاوڕێیەتیمان داهاتوومان پێکەوە بنیات دەنێین. وێنەکانمان جوانترە بن لەگەڵ نمرەکانمان. هەمووان دڵخۆشین بە سەرکەوتنمان، بە ئایندەمان، بە نمرەکانمان. ئایندەتان لەگەڵ پەیمانگای سلێمانی بەدەست بێنن. پەیمانگای سلێمانی پێشەنگ لە.